السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا طلابنا الأعزاء. نبدأ بدرس جديد في دروسكم اللغة العربية في الصف الخامس. وصلنا إلى الوحدة الخامسة، ووصلنا إلى موضوع جديد: الحمامة والنملة. الحمامة والنملة. نعم. قوتابیانی خۆشەویست، خۆشحاڵم کەوا لەوانەیەکی تر پێتان شاد دەبمەوە. بابەتەکەی ئەوڕۆمان چیڕۆکێکی خۆشە لە نێوان دوو گیاندار، ئەوانیش چنە؟ الحمامة والنملة. الحمامە واتە چی؟ واتە کۆتر. والنملە واتە مێروو، واتە مێروستان، واتە مێروولە، هەمووی پێ دەگوترێ. لاپەڕە 146، 146 و 147 بکەنەوە، سەیر بکەن. سەرەتا گوێ ڕادەگرین لە خوێندنەوەکەی و لەسەر شاشەکەش پێشان دەدرێت، گوێ ڕابگرن، یەخوێنینەوە، پاشان مانایەکانی لەسەر مانایەکانی ڕادەوەستین. بەڵێ، فەرموو. الحمامة والنملة. في يوم من أيام الصيف الحارة، وقفت نملة على ضفة النهر لتشرب، فسقطت في الماء وكادت تغرق. شاهدتها حمامة فأشفقت عليها ومدت إليها قشة كانت بقربها. تمسكت النملة بالقشة فسحبتها الحمامة إلى الضفة، ثم رفعت النملة رأسها وقالت للحمامة: شكرا جزيلا يا صديقتي، لقد أنقذت حياتي. ذات يوم سأساعدك. وبينما كانت النملة عائدة إلى جحرها، لمحت صيادا أخذت تراقبه، فوجدته يصوب بندقيته نحو الحمامة. خافت النملة على صديقتها فأسرعت نحو الصياد وعضت كاحله بكل قوتها، فتألم وصرخ وانطلق الرصاص بعيدا عن الحمامة. شكرت الحمامة النملة لأنها خلصتها من الصياد، فقالت لها النملة: شكرا، لقد رددت لك المعروف. أقرأ إيش من بلغ. أقرأ. وقفت نملة على ضفة النهر لتشرب، سقطت في الماء فمدت لها الحمامة قشة. شكرت النملة الحمامة. لمحت النملة صيادا، عضت النملة كاحل الصياد فصرخ، انطلق الرصاص بعيدا عن الحمامة. بەڵێ قوتابیانی خۆشەویست، ئەوە چیرۆکەکە بوو کە خوێندیەوە و ئێستا دووبارە دوتان ناخوێنمەوە لەبەرەوەی وەختەکەمان هەندە نییە، لەگەرەوەی کە وردە وردە دەیکەینەوە کوردی مانایەکانی و جوژ ڕابگرن و بەسەریدا دەڕۆینەوە دەیخوێنینەوە. ئەوە چیڕۆکی هاوکاریکردن نێوان دوو گیاندارە قوتابیانی خۆشەویست. با سەیریان بکەین بزانین لەگە یەکدی چەند خۆشەویستن، چەند هاوکارن لەگە یەکدی. دوو گیاندارن، دوو گیانداری ناسک و خنجیلانە، یەکیان مێرولەیە، ئەوەکەی تریشیان کۆترە. ئێمە لە ژێن ڕۆژانەماندا دەیان بینین، پێویستە ناوەکانیان بزانین. ناویان چییە؟ الحمامة. الحمامة بحاء، الحاء، الحمامة واتە کۆتر. والنملة، نەملە واتە مێرولە یان مێروستان. بەڵێ، بەس پێشەوەی دەست پێ بکەم باشێک تەنها ببینمەوە قوتابیانی خۆشەویست، پێویستە بۆندە ئیکتفا نەکەن کە ئێستا من باسی دەکەم، چەند جارێک لە ماڵی جۆرا بگرنەوە لەوانەکەی و بیخوێننەوە، وەروها لەسەر دەفتەری نووسینەوەتان جارێک بینووسنەوە، و هەروەها وشە و مانایەکانی بەشێک لە وشە و مانایەکانی لە پشتی کتێبەکەتاندا هەیە، کۆتایی ئەو بەشەی لەوێ سەیری بکەن و مانایەکانی مراجعە بکەنەوە. باشە قوتابیانی خۆشەویست، ئێستا الحمامة والنملة. في يوم من أيام الصيف الحارة، لە ڕۆژێک لە ڕۆژان کە هاوین بوو زۆر گەرم بوو. وقفت نملة على ضفة النهر. مێرولەی بەسەزمان لەسەر لێواری ئا لەسەر لێواری ئەو دەریا ئەو ڕووبارەی چووە تاوەکو چ بکا؟ لتشرب تاوەکو ئاو بخواتەوە تینیتی گەرمایە فسقطت فی الماء لەو کاتەی مێرو لە گچکۆکەیە سووکە دەکەوتە ناو ئاوەکەی بەستەزمان ئەدی چ بکاتن وکادت تغرق هەر خەریک بوو غەرق بی و بخنکێ شاهدتها حمامة کێ دیتی شاهدتها واتە دیتی کێ دیترا کێ مێرولەکەی دیت حەمامە واتە کۆترەک حەمامەکەی دیت فأشفقت عليها بەزەی پێداهاتەوە مێرولەشی بەسە زمانێکی چکۆکە وا کەوتە ناو ڕووباری بەزەی پێداهاتەوە ئاو دەیباتن و دەخنکێ ومدت إليها چی کرد ئەوجا گوتی فکرێکی لۆ هات وتی با بچێم قەشەش بینم قەشەتەن واتە پوشکە ها دارێکی چکۆکە پوش ئەوەی کە ویشک دەبی دەمینێتەوە ئەوە قەشەی پێ دەڵێن چوو پوشێکی هینە لە نزیکەوە ومدت إليها قشة كانت بقربها لە نزیکەوە چوو پوشێکی هینا تاوەکو نەجاتی بدا مێرولەی بە سزمان نەجات بدا پاشان بزانین ئەها ئەوتا کۆتری بەسە زمان کۆتری بۆ وەفات چووە پوشەکەی نایە ڕەوانی کردە ناو ڕووبارەکەی تاوەکو مێروستانەکە پێیدا بێتە دەرێ. تمسكت النملة بالقشة ئەو مێروەکە هات خۆی بە پوشەکەیەوە گرت تمسكت گرتی النملة خۆی پێ گرت فسحبتها الحمامة و حەمامەکەش ڕایکێشا سەحبی کرد ڕایکێشا إلى الضفة لە بۆ کەنارەکەی تاوەکو بینتە لێواری ڕووبارەکەی ثم رفعت النملة رأسها ئەو سەری خۆی بەرز کردەوە مێروستانەکە وقالت وقالت للحمامة بە کۆترەکەی گۆ شكرا جزيلا يا صديقتي گوتی زۆر سوپاست دەکەم ئەی هاوڕێیەکەم مێروولەکە بە کۆترەکەی گۆ لقد أنقذت حياتي بەڕاستی ئەتوو ژیانی منت ڕزگار کرد ئەم فوتا بووم ناو ڕووباری ئەگەر یەو ڕووبار بمدا بەخی بەڵام ئەتوو بەڕاستی ژیانی من نەجات دا شتێکی زۆر گەورەی کرد ونیە قوتابیانی خۆشەویست دەبێت بەردەوام لە هاوکاری هاوڕێکانمان دابین هەر کاتێک پێویستیان بەمە بی هەر کاتێک پێویستیان بەمە بی کە شتێک لە توانای مەدا بی پێی گۆ ذات يوم سأساعدك پێی گۆ ئەی هاوڕێ خۆشەویستەکەم بە کۆترەکەی گۆ کەوا ڕۆژێکیش دێتن ئەمن هاوکاری تو بکەم تۆڵەی خۆی ئەو تۆڵەی ئەو چاکەم بکەمەوە بەڕاستی. بەڵێ قوتابیان وبينما كانت النملة عائدة إلى جحرها لمحت صيادا کاتێکیش نەملەکە دەگەڕاوە لە بۆ کونەکەی خۆی چاوی کەوت بە ڕاوچییەک أخذت تراقبه گوتی با مراقبەی بکەم فوجدته يصوب بندقيته نحو الحمامة وئەدیتی سلاحی ڕاگرتیە ئەوەی لە دەستی سلاحەکەی ڕاگرتیە بەرامبەر حەمامی بەسزمان بەرامبەر کۆترەکەی بەرامبەر هاوڕێی مێروستانەکەی تاوەکو بیپێکیتن خافت النملة على صديقتها زۆر ترسا لە هاوڕێیەکەی کەوا بکوژرێ فأسرعت نحو الصياد پەلەی کرد بەرەو لای مێرولەکە پەلەی کرد بەرەو لای ڕاوچیەکەی تاوەکو نێریتن کۆترەکەی بکوژیتن چی کرد لەو کاتەدا مێرولەی لە خۆی گچکۆکەی چکو بتوانی ئەو ڕاوچیە لەوێ لا بدا فکری کردەوە فکری کولە هاتیە وعضت كاحله بكل قوتها چوو بە هەموو قووەتی خۆی لاقی پاشپانی ئەو گۆزینگی پێ دەڵێن ئی ڕاوچەکەی گەست پڕ بە قووەتی خۆی مێرولە گەستی فتألم ڕاوچی زۆری ئازار پێگەیشت وصرخ و هاواری کرد ئەو چ بوو بەسەرم هات وانطلق الرصاص بعيدا عن الحمامة ئەو کات لەو کاتە گولەکە تەقی دوور لە کۆترەکەی بەر کۆترەکەی نەکەوت شكرت الحمامة النملة ئەوجا کۆترەکە سوپاسی مێرولەی کرد لأنها خلصتها من الصياد لەبەرەوەی ئەو ئەوی نەجات دا مێرولەکە کۆترەکە نەجات لە ڕاوچیەکەی و دەربازی کرد نەیەش بکوژرێ فقالت لها النملة ئەوجا نەملەکە بە کۆترەکەی گۆش کوڕان ئەویش سوپاسیی کرد لقد رددت لك المعروف گوتی ئەوە ئەمنیش چاکەکەم لە بۆ تو گێڕاوە ئەتوو ڕۆژێ لە ڕۆژان بە هانای من وەهاتی ئێستا ئەمنیش بە هانای تو هاتم ئەوە اقرأ کە خوێنمانەوە هەمان مانایەکانی سەرەوە تێدایە بەڵام بە کورتی. دووبارەی ناکەینەوە. ئێستا دێنە سەر تەمارینی تەمرینەکان لاپەڕە چەندن سەیرەکەین لاپەڕ 157 157 157 157 بکەنەوە قوتابیان تەمرینی 13 تمرین 13 ضع إشارة صح أمام الإجابة الصحيحة صحی دادەنێین بەرامبەر ئەو عیبارانەی کە ڕاستن لەگەر ئەمە بن قوتابیانی خۆشەویست. ذهبت النملة إلى ضفة النهر. بەڵێ ذهبت النملة إلى ضفة النهر. دەرێک کاتێک مێرولەکە ڕۆیی لە بۆ لێوار ڕووبارەکە لۆچی چۆوێ لتشرب تاوەکو ئاو بخوا لترتاح تاوەکو مرتاح چۆن بڵێی ئیسراحەت بکا پشوو بدا لتأکل تاوەکو بخوا بێگومان گوتمان ڕۆژێکی گەرم بوو لۆ ئەوەی چووکەوە چ بکا لتشرب تاوەکو ئاو بخۆ بەڵام کەوتە ناو ڕووبارەکە بەڵێ یەکەمیان دووەمیان شاهدت الحمامة النملة کاتێک حەمامەکە وتە کۆترەکە مێرولەکە دیت خەریک بوو چ بی تكاد تقع في الماء تكاد تقع في الماء خەریک بوو بکەوێتە ناو ئاوەکە تكاد تغرق في الماء خەریک بوو غەرق بێ لە ئاوەکەدا کەت بە ناو ئاوەکە و غەرق دەبوو تكاد تخرج من الماء یانیش خەریک بوو لە ئاوەکە دەهاتە دەرێ بێگومان تكاد تغرق في الماء ئەویان ڕاست تمسكت النملة تمسكت النملة مێرولەکە خۆی بە چ گرت؟ خۆی بە چ گرتەوە کاتێ ناو ئاوەکە بوو؟ بالحجر واتە بە بەرد، بالورقة بە پەڕ، بالقشة زمان پوش، بێگومان بالقشە. لمحت النملة الصياد کاتێک نەملەکە مێرووەکە چاوی بە سەیادەکە کەوت وهي عائدة إلى نه إلى النهر ئەو مێروولەکە دەگەڕاوە لە بۆ ڕووبار ڕووبارەکەی وهي عائدة إلى الجحر ئەو دەگەڕاوە لە بۆ کون ئەو کونەی گوتمان کە لێی دەژیا کونی مێروولەی، یان وهی عائدە الی الحقل یان دەگەڕاوە لە بۆ کێڵگەکە، بێگومان گوتمان دەگەڕاوە لە بۆ وهی عائدە الی الجحر. دەست خۆش ئەوەی حل بکەن ئێستا ئەوەی لا دەبەم و بی بچینەوە سەر تەمرین ئەوە شومان مایە بەڵێ. أسرعت النملة نحو الصياد. أسرعت النملة واتە نەملەکە پەلەی کرد ڕۆی بەرەو سەیادەکەی بەرەو ڕاوچیەکەی چی کرد؟ وعضت يده دەستی گەست وعضت وجهه دموچاوی گەست گوتمان یەکەم دەست. یانیش وعضت كاحله یانیش پاش چۆن بڵێی گۆزینگی گەست گوتمان باسمان کرد گۆزینگی گەست بە توندی و هاواری لێ هەستا ڕاوچیەکە نەیتوانی کۆترەکەی هاوڕێی بکوژێ کەوابی ئەویان ڕاستە بەڵێ قوتابیان ئێستا یەک تەمرینمان مایە ئەوش حل بکەین ئەوانە نووسینی زۆر تێدایە و لەوەی دەگەڕێین بە هەموو تەمرینەکان ڕاناگەین ئەویان کە زۆر مهمە تەمرینی 15 پەڕی پاش ئەو ابحث في النص عن مرادف لكل كلمة من الكلمات الآتية لە نەسەکەی دەگەڕێین لە هاومانای ئەو وشانە هاومانە مرادف معنی هەمان مانای وەقعی بدە هەمان مانای راجعی بدە ئەوانە حل بکەین وقعت قوتابیانی خۆشەویست ما معنى وقع؟ وقع واتە بەربەوە واتە سەقەتت ئێستا قەڵەمەکەی بینینەوە. بەڵێ وقعت واتە سەقەتت وقعتە بەربوونەوە سەقەتەش سەقەتت ئەویش واتە بەربوونەوە دێ. توجع واتە ئازاری پێگەیی توجع و تألمش هەر واتە چی لێهات تألمش واتە ئازار پێگەیشتن راجعة واتە گەڕانەوە دەگەڕێتەوە واتە گەڕانەوە راجعة عائدة ئەوەش هەر بە معنای گەڕانەوە دێ لەگەرە من بینووسن عائدة رأت واتە دیتی و هەروەها شاهدتیش هەر بە هەمان شێوە واتە دیتن شاهدت عفوا شاهدات. بەڵێ ئێستاکە دووبارەیان بکەینەوە وقعت وسقطت هەردووکیان واتە بە واتای بەربوونەوە دێن توجع و تألم هەردووکیان واتە ئێش و ئازار دێن ئازاری پێگەی گوتمان توجعت الصياد کاتێک دەبینی گەزەی لێدا راجعة وتمان إلى بيتها نملة راجعة إلى راجعة إلى بيتها يعني عائدة إلى بيتها هەردووکیان ڕاستە ورأت أه. رأت فلان وشاهدت فلان هەر واتە دیتن دێتن. بەڵێ قوتابیانی خۆشەویست بەم جۆرێ دێینە کوتای وانەی ئەمڕۆمان بە هیوای سوود و کەڵک لەوێتان دێنمەوە بۆندە ئیکتفا مەکەن دووبارە وانەکان لە ماڵێ بخوێنەوە و جارێک لەس دەفتەرەکەتان بینووسنەوە و لەسەر مانایەکانی ڕابوەستن بە هیوای سوود و کەڵک تا وانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.